نەغمەی ئەو کەناریانەی کە ئەخوێنن ئێسە گوێم لێیەتی، نەغمەی ڕاوێژکارەکانە، نەغمەی شاگردی دوکانەکانە، نەغمەی دەزگویران و کچ و کوڕ و کە وەها بەردەوام تووشی فیتنەی دنیات ئەکەن و وەسفت ئەکەن و دەس ئەخەنە ژێرت بۆ ئەوەی هەتاوەکو ڕۆژێ دێ وەکو ئەم دارە ئەبڕێیتەوە کۆتاییت پێ دێ. بسم اللە الرحمن الرحیم وکفی وصلی اللە وسلم وبارک علی نبینا محمد وعلی آله وصحبه ومن والاه. برایانی خۆم خوشکانی بەڕێزی موسڵمانم لەم جەنگەڵە، ئەوە جەنگەڵێ گەورەیە، تێبینی شتێکم کرد هەر وەکو تەمەنی مرۆڤ خوای پەروەردگار ئەفەرموێ، الم تر کیف فعل ربک بعاد ارم ذات العماد التی لم یخلق مثلها فی البلاد وثمود الذین جابوا الصخر بالواد وفرعون ذی الاوتاد الذین طغوا فی البلاد فاکثروا فیها الفساد فصب علیهم ربک سوط عذاب. تەبعەن خوای پەروەردگار لەم چەند ئایەتە خنجیلانەیا لە قورئان باسی چەند قەڕنێکی ئوممەتان ئەکا، چەند قەڕنێک، چەند قەڕنێک لە دەسەڵات، چەند قەڕنێک لە قەسر و قوسور، چەند قەڕنێک لە ئیتراف و ئیسراف و کوشتن و بڕین و ماڵی خەڵک خواردن و زوڵم کردن و ژێردەستە بوون و سجن و دیل و ئەسیری و زیندانەکە. بەڵام ئەوەی کە هاتم لێرە سەیرم کرد لەم دارستانە، ئەم دارە گەورانەی کە ئێستا ئەمەی کە من لەسەری دانیشتوومە پێ ئەچێت تەمەنی 200 ساڵ بووبێ، ئەوەتا لەبەر ئەوەی کە شکاوە، سێ ئەو دارانە کە هەمووی بڕیویانەتەوە لەم قەراغانە دایان ناوە، تەمەنی ئەو ئەوانەی کە وەها لەسەر زەویا ئەژێن هەر فعلەن وەکو ئەم دارە وایە، مودەیەک خزمەت ئەکا، ئیتر بە چ شێوازێک دوای ئەوە ئەگەڕێتەوە بۆ لای خوای پەروەردگار. ئەزیزەکانم جەنگەڵێکی ئاوا جوان کە سەیرەکەی چەند سەرنجڕاکێشە، چەند جوانە، چەند قەشەنگە، چەند چەند دڵڕفێنە کە ئینسان دێتە ئێرە هەناسەیەکی فێنک هەڵئەمژێ، پڕە لە ئۆکسجین. خوای پەروەردگاریش ئەفەرموێ، الذین طغوا فی البلاد، طوغیان کردیانی لە وڵاتە، فاکثروا فیها الفساد، فەسادێکی زۆریان نایەوە، فصب علیهم ربک صوت عذاب ان ربک لبالمرصاد. برای موسڵمان، خوشکی موسڵمان، ئەی ئەو کەسەی کە ئەم ڤیدۆیە ئەبینی، بە خۆیشمەوە، ان ربک لبالمرصاد، قەسەم بە خوا اللە سبحانە وتعالی زۆر لە هەموو ئەو خەڵکە زیاتر لە پارێزی من و هاوپیشەکانی منایە کە ڕیش و شەواڵی کوڵ و عەمامە لەسەریانەوە قسە بۆ خەڵک ئەکەن، چونکە خوای پەروەردگار کاتێک کە لە پارێزی طاغوت و زاڵم و کەسێکی فەساد و فاسقایە ئەوهاش لە پارێزی کەسێکی موسڵمانایە، چونکە نیعمەتی خوای داوە پێی، نیعمەتی دینی داوە پێی، نیعمەتی ئیسلامی داوە پێی، کاتێ کە موستەعلی و موستەکبیرە، کاتێ کە خۆی پێ گەورەیە، کاتێ فتواکان ئەشکێنێتەوە بۆ خۆی، کاتێک مەساڵحی موسڵمانان ئەخاتە دوای مەساڵحی خۆی، کاتێک خۆی بە گەورەتر ئەزانێ لە خەڵکی، ئیلا خوای پەروەردگار ئیهانەی ئەکا، ومن یهن اللە فما له من مکرم، سەیری ئەو هەموو حەزاڕەتە گەورانە کە. سەیری ئەو حەزە ئەم وڵاتەی کە ئێستا من تیایم خۆری لێ ئاوا نابوو، ئێستاکە بچووک بووەتەوە بە ئەندازەی یەکێک لە وڵاتە بچوکەکان. برا بەڕێزەکانم تا سەر خۆشی بۆ کەس نامێنێ، تا سەر دنیا بۆ کەس نامێنێ، تا سەر مینبەر لە ژێر پای منا نابێ و قسە بۆ خەڵک کەم. بۆیە کاتێکیش کە زین العابدینی کوڕی عەلی ئەفەرمێ، لیس الغریب غریب الشام والیمن، برا بەخوا ئێستاکە من غەریب نیم لێرە، تۆش غەریب نی لە هەر شوێنێکەوە سەیری من ئەکەی، ئەو ڕۆژە غەریبی دەست پێکا کە ئەچیتە ناو خاکەوە. کە فەسادت نابێتەوە، کە طوغیانت کردبێ لەسەر زەویا، کە ئەچیتە ناو ئەو خۆڵە، ئەلەوێوە بۆت دەرەکەوێ چ کاریسەیەکت بە خۆت کردووە، ئەلەوێوە ئەپاڕێیتەوە ئەڵێی، قال رب ارجعون لعلی اعمل صالحا فیما ترکت، خوایە ئەو فەسادەی کردم، ئەو شەهادەی هەمبوو، ئەو پۆست و پارە و ماڵەی هەمبوو کە لە خراپەیا سەرفم کرد، خوایە بمگێڕەوە وەعدت پێ ئەدەم لە چاکەیا سەرفی کەم. جا ئینسان دوو ئیختیار لەبەردەمیاتە. یان ئەوەتا سەوزی و جوانی ئەم غاباتە ئەیخەڵەتێنێ، نەغمەی کەناری و وەسف و سەنای خەڵک و ئەو شتانەی کە وەها خەڵکی پێی موعجەبن و ئەوی پێ موعجەب ئەکەن و ئەوی پێ سەرخۆش و بێهۆش ئەکەن، ئەوە لەناوێدا، یان ئەوەتا ئیخڵاس و موتابەعەی دینی ئیسلام خۆی ئەناسێ لە چاو عەزەمەتی خوای پەروەردگار، ئێمە چین برای بەڕێزم، خوشکی بەڕێزم تۆ چیت؟ وەڵڵاهی جاری وا هەیە پڕ دڵت خەفەت و گریان و قار و نەخۆشییە، ناتوانی بۆ یەکێکی تری بەیان کەی دەیان جار پێویستت بە هاوکاریەکی زۆر زۆر بچوک هەبووە لە ڕووت نەهاتووە داوای بکەی من و تۆ زۆر زەعیفین لە نەخۆشیە زۆر زۆر مەغرورین لە خۆشیە داوا ئەکەم لە خۆم و لە ئێوەی موسوڵمان کاتێک کە شتێکی ئاوا ئەبینین مردن و قیامەتی خۆمان بیر کەوێتەوە ئەم دارە گەور و جوانانەم بینی ئاوا بڕاوەتەوە وتم ئا ئەمە هەموو کۆتایەکەی ئێمەیە کاتێک کە خوای پەروەردگار لە پارێزی خەڵکی خراپەکارایە. فاکثروا فیها الفساد فصب علیهم ربک سوط عذاب ان ربک لبالمرصاد ئینسان ئەبێ بزانێ خوای پەروەردگار لە پارێزیاتە خوای پەروەردگار ئیهانەی یەکێک بکا. ومن یهن اللە فما له من مکرم ئەپاڕێمەوە لە خوای پەروەرگار اللهم اکرمنا ولا تهنا خوایە ڕێزمان بگرە و ئیهانەمان مەکە خوایە دینی ئیسلاممان لە ناوا زنوو کەرەوە و بێ دینمان مەکە خوایە هیدایەتی زیاترمان بۆ ئاسان کە یاڕەبی لێت ئەپاڕێمەوە بە ناوی جوانت بە سیفاتی بەرزت هەر موسوڵمانێک پێویستی بەوەیە هیدایەت وەربگرێ و حەزی بە هیدایەتە یا ئەڵا ڕێگەی بۆ ئاسان کەی خەڵکی خراپی لێ دوور خەیتەوە لێرەشەوە داوا ئەکەم لەو موسوڵمانانەی کە وەها بەردەوام سەیری دەوروبەر ئەکەن ئیعتیبار وەرگرن خوای پەروەردگار ئەفەرموێ فاعتبروا یا اولی الابصار ئیعتیبار و ڕەنگدانەوەی شتەکانی دەوروبەرتان وەرگرن ئەی ئەو کەسانەی کە بینان ئەی ئەو کەسانەی کە هۆش و بیرتان هەیە وفی انفسکم افلا تبصرون سەیری نەفسی خۆت کە سەیری چاوی خۆت کە تەسەور بکە ئێستا من لەو کامیرەوە قسە بۆ ئێوە ئەکەم کەلیمە بە کەلیمەی من ئەچێتە ناو مێشکی تۆوە لێکدانەوەی بۆ ئەکەی نیعمەتی خوا هەست بە خۆت بکە ئەگەر کەسێک خاوەن پێداویستی تایبەتە کە خوای گەورە پەردەی گوێیەکانی لێ وەرگرێتەوە سەیری دەموچاوی من ئەکا نازانێ ئەڵێم چی خوای گەورە گوێی داوە پێت چاوی داوە پێت دەمی داوە پێت دەستی داوە پێت ان السمع والبصر والفؤاد كل اولئک کان عنه مسئولا ئەو چاو و گوێ و زمانەی کە وەها داوێتی پێت مەسئولی لە ڕۆژی قیامەتا لەسەری وە کەسێکیش کە وەها مەسئول بێ لە ڕۆژی قیامەتا خوای پەروەردگار ئەفەرموێ وقفوهم انهم مسئولون ڕایان گرن پێویستە پرسیاریان لێ بکرێ وکلکم راع وکلکم مسئول عن رعیته گەورەترین مەسئولیەت لەسەر شانی من نەفسی خۆمە ئەم نەفسە نەچێتە دۆزەخەوە وە هەر ئەوە ناڵێم خوای پەروەردگار بە زمانی بە ڕۆژوو ئەپاڕێمەوە ئەم قسانەی من نەبمە پردێک و موسڵمانان بە بان منا بچن بۆ بەهەشت و خۆم بکەومە دۆزەخەوە والسلام علیکم ورحمە اللە وبرکاته.